ئەو کاتتان باش بینرانی خۆشەویستی کۆماریخوازانی بەڕێزان خۆشحاڵین لە بەرنامەیەکی پرسی کورد بەوەی بەڕێز شادبینەوە. بەڕێزان لە بەرنامەی ئەم جارەماندا میوانداری بەڕێز کاک ئازاد مەحمەدزادە ئەندامی شوورای ڕێبەری بزووتنەوەی کۆماریخوازانی رۆژهەلاتی کوردستان دەکەین. بۆ هیوایە ئێوەش تا کۆتایی بەرنامە لەگەڵمان بن سەبارەت بە پرسی کورد بە تایبەت لە ڕۆژهەلاتی کوردستان. کاک ئازادی بەڕێز بەخێر بێ بۆ بەرنامە. سپاس کاگەنەوەی خۆستان هەیە خوشحاڵەکەدەم سپاس. زۆر سپاس کاکە وەکو یەکەمین پرسیار چون ماوەی بەرنامەکانم لە ڕاستیدا کەمە وەکو یەکەمین پرسیار بۆ مەسەلەی پرسی کورد خۆتان ڕێکارێک بە گونجاو دەزانن ئایا ڕێکار بە شەڕ مسەلحان لە پێشوو جار تەجروبە کراوە ئێستا لەوانەیە هەبێت یان ئەوەی کە ئایا بە گونجاوی ئەزانن لە ڕێگای چالاکانی مەدەنی یاخود کاری مەدەنی مانگرتن بەرهەڵ پێم خۆشە جەنابەت سەبارەت بپرسن لە ڕۆژهەڵاتی کوردستان ڕاکارەکان چین چی بکرێ باشە بۆ چی گونجاوە بۆ ئەمڕۆ. سپاس. ئەوەی کە پەیوەندی بە قەزەی کورد لە ئێرانەوە هەیە، قەزەی کورد بە تەبیعەتی خۆی لە ئێران قەزەیەکی پیچیدەیە و قەزەیەکە کە چەندین قۆناغی تێپەڕاندووە بە مەراحلی جۆراوجۆری مبارزە ذاتیدا تێپەڕیوە. بەواقع ئەوەی کە ئەمڕۆ لە ڕۆژهەڵاتی کوردستان لە گۆڕەپانەکەدا دەیبینین ئێمە قەزەی کورد لەگەڵ قەزەی نەتەوەکانی لە ئێران جودایە. دروست هەموو قەزەی نەتەوەی و هەمووی قەزەی خانەی چارەسەری پرسی ئەقەلیەتەکان و کەمینە نەتەوەیەکان یا بەگشتی وڵاتێک لە وڵاتێکی فڕۆنتەوەیدا پێویستە هەموو نەتەوەیەکان هەوڵ بدەن بۆ چارەسەری کێشە سیاسی و کێشە یاسایی و حقوقی و دیموکراتیکانی خۆیان. بەڵام لە ئەساسدا قەزەی کورد ئەوەیە کە بە تەبیعەتی ئەوەی کە مەسەلەی کورد لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە گۆڕەدایە مەسەلەی پارسەکانی تری کوردستان هەیە، یعنی پرسی کورد لە بەشەکانی تری کوردستان ئەمڕۆ ڕۆژەبە. بۆیە قەزەی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان دێتە خانەیەکی ترەوە، یعنی ئەمە دەبێت لە ڕاهەندێکی ترەوە سەیری قەزەی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان بکەین. ئەگەر ئەمڕۆ کەیسی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان لە پرۆژەی زەرهێزاندانیە و ئەگەر ئەمڕۆ دەبینین بەرحاڵ دروستە خودی وڵاتی ئێران وڵاتێکە لەژێر فشاردایە و لەژێر
قەیرانێکی ئابووری قەیرانێکی سیاسی گەماڕۆیەکی توندی ئابووریدایە قەزەی کورد لە ڕۆژهەلاتی کوردستان بە تەبیعەتی ئاڵۆزی ئەم پارچەیە و تەبیعەتی پێکهاتەیی ئەو پارچەیە و تەبیعەتی ئەوەی کە خاوەنی مێژوویەکی شەندارە لە خەباتن بارزاتی خۆیدا و بە تەبیعەتی ئەوەی کە هێزەکان لە ناو خۆی ڕۆژهەلاتی کوردستاندا لە ساحەی سیاسی ڕۆژهەلاتی کوردستاندا عەلەنەن حوزوریان نییە و هێشتا ئەو مەیدانە تاقی نەکراوەتەوە قەزەکە دەکەوێتە قەزەیەک ئەوەی کە ئۆپۆزیسیۆنی کورد لە دەرەوەی ڕۆژهەلاتی کوردستان حەوڵ بۆ چارەسەری قەزەی کوردە و چالاکانی ڕۆژهەلاتی کوردستان کە بڵێم چالاکانی سیاسی چالاکانی کۆمەلگای مەدەنی و ئێنجیۆکان ڕێکخراوە مەدەنیەکان کەسایەتیەکان بۆیە ئەوە پێویستی بە کۆدەنگێکی نیشتیمانی هەیە کۆدەنگێکی نیشتیمانی لەسەر ئەساسی پرسە چارەنووسسازەکان هەوڵدان بۆ چارەسەرکردنی پرسە چارەنووسسازەکان قەزەی ڕۆژهەلاتی کوردستان پێویستی بە دیپلۆماسیەکی نەتەوەی بەهێز هەیە دیپلۆماسیەکی ئەکتیڤ لەگەڵ وڵاتانی زەرهێز لەگەڵ لە ئاستی ڕۆژهەلاتی ناوەڕاستدا و لە ئاستی چوارپارچەی کوردستانیشدا بەواقع ئەمە کە ئەوڕۆ دەبین قەزەی ڕۆژهەلاتی کوردستان خۆی قەزەیەکی کە لە چوارچێوەی خوردی نظامدا قەتیس بکرێتەوە و کەمڕەنگ بێتەوە بەدانی هەندێک مافی فەرهەنگی و هەندێک مافی ئەمەوە خولاسەکەینەوە ئەمە نابێت چارەسەرێکی کەلان بۆ کێشەی کورد لە ڕۆژهەلاتی کوردستان پێویستە لە هەموو مێتۆدەکانی خەبات بۆ برنەپێشی پرسی سیاسی کورد کەڵک وەربژیرێت بەواقع دەبێت خەباتی میدیایی خەباتێکی ئەکتیڤ بکرێت میدیایەکی بانەتەوەی بۆ ڕۆژهەلاتی کوردستان هەبێ ئەم میدیایە بتوانێت بڕای جەناب لەستان میدیایەکی ڕۆژهەلاتی کوردستانمان میدیایەکە لە خزمەت بەرژەوەندی بڵێنگەر بێنیان پێم خۆشە باسی لەو میدیایە بۆ بکەی بە زیاتر میدیای نەتەوەی میدیای بانەتەوەی میدیایەکی ڕۆژهەلاتی کوردستانە کە دەتوانین بڵێن میدیایەکە هەموو کەیف و فکر و بیرۆکە جۆرەکان ڕۆژهەلاتی کوردستان و داخوازەکانی ڕۆژانەی خەڵکی ڕۆژهەلاتی کوردستان عەلەنەن دێنتە گۆڕێ ئێستا نییە ئەو میدیا گەورەیەکان باسی دەکەن لە حەقە زۆری نییە ئەمە هەندێک میدیا هەیە بە معنای میدیای ڕۆژهەلاتی کوردستان بە معنای میدیای جەریانەکان هێزەکان لایەنەکان یا هەندێک میدیای پارچەکانی تری کوردستان ڕۆژانە مەسەلەی پرسی کورد لە ڕۆژهەلاتی کوردستان لە ئاستێکی تقریبا نسبیدا دەگوازن کارگەریان ڕێک هەبووە بەڵێ کاریگەری تا ئاستێکی باش کاریگەریان هەبووە لە ڕۆژانەوەی بیری نەتەوەی لە مەسەلەی هاوپەیوەندی نیشتیمانی ناوخۆ ڕۆژهەلاتی کوردستان کاریگەری هەبووە بەڵام ئەو کاریگەریە گەورە و بەهێزە ئەو تەسیرە گەورەیەکەمان باسی دەکەین ئێستا نەگەیشتە مەرحەلەی خۆی و مەسەلەیەکی تر مەسەلەی کۆدەنگی یا بەرەیەکی بەهێزی نیشتیمانیە بەرەیەکی ڕۆژهەلاتیە بەرەیەکی نەتەوەیە لەلایەن هەموو جەریان و هێز و ڕێکخراوەکانی ڕۆژهەلاتی کوردستان کە ئەمڕۆ بەرهەڵ لە هەرێمی کوردستان و لە ئەوروپانیش دەجێن بۆیە پێویستە ئێمە تەواوی پتانسیل و هێز و داینامۆی کە لە ڕۆژهەلاتی کوردستان هەیە تایبەتە بە ڕۆژهەلاتی کوردستان بۆ بردنەپێشی مەسەلەی سیاسی کورد لە ڕۆژهەلاتی کوردستان بەکاربێن کاک ئازاد پێم خۆشە ئەوەتە دیارە دوو پرسیار هاوشێوە بەڵام لە پێشدا ئەم لە ڕۆژهەلاتی کوردستان نێنێرە باشترە سەبارەت بە کەمینەتەوەکانی تری لە ئێران کە باسی لێ بە غێری فارس وە با فارسیشی لەگەڵ بێت تا چەند لەگەڵ خەباتی کورد بڵێن لە ڕۆژهەلاتی کوردستان کۆدەنگن واتە ئایا نزیکبوونەوەیەکی وا هەیە واتە نەتەوەکان وەکو عەرەب هەیە بەلوچەیە بڵێن بەرحاڵ فارسەیە تورکەیە ئەوتە فارس و باڵات دەستە بە تریژای مێژووی لە سەد ساڵی ڕابردووە بڵێن ئەوانە تا چەند هاوکار بوون واتە ئەو نتەوانە وە کوردیش بۆ کۆی لەگەڵەوەندە وە چەندە ئەوان تەسیریان هەبوو لەسەر ڕەوتی خەباتی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان ئەسڵ پێشوازیان چۆن بووە یان ڕابطەکان پەیوەندیەکان لە چ ئاستێکدا طبعاً ئەمە لە پرسیارێکمیش دەیشارەم بۆ مۆزوعەکە وتم لە ڕۆژهەلاتی کوردستان و لە سەرداسەری ئێران بەگشتی ئەمڕۆ بەرچاوترین قەزەی کورد لە ڕۆژهەلاتی کوردستانە لە چوارچێوەی ئێراندا وەکو قەزەی نەتەوەی تەبیعەتەن ڕۆژهەلاتی کوردستان بە تەعاملی خۆی لەگەڵ نەتەوەکانی دیکە و
هەوڵدان بۆی کە گفتمانێکی سەرتاسەری گفتمانێکی ئاشتیوایی دروست بێت بۆ حەلی پرسەنەتەوەیەکانی هەموو نەتەوەکانی ناوچوارچەوەی جوڵافیای ئێران. کورد پێی خۆشە تەبیعەتەن پارچەکانی دیکەی ببوورە نەتەوەکانی دیکەی غەیری کورد لەگەڵ کورد هاودەنگ بن بەڵێ یعنی لە دانیشتنەکاندا لە دیداردا لە ڕێککەوتنەکاندا لە مەسەلە چارەنووس سازەکان کۆدەنگ بن بەرهەڵ پرۆژەیەکی گشتگیر و فراگیریان هەبێ بۆ حەلی قەزەی نەتەوەی کورد و نەتەوەکانی لە ئێراندا. بەڵام بە تەبیعەتی ئەوەی کە وتم قەزەی کورد قەزەی نەتەوەی کورد لە ڕۆژهەلاتی کوردستان کەمێک دابڕاوە لە قەزەی نەتەوەکانی دیکەی ئێران. ئەو جەمسەرە سیاسیە کە لە ڕۆژهەلاتی کوردستان هەیە، یعنی لە چوارچێوەی ئێراندا کوردستان لە ئەوایل ئینقلابەوە بە سەنگەری ئینقلاب ناوبانگی دەکردووە و کورد دەتوانین بڵێن لایەنەکانی دیکە نەتەوەکانی دیکەش بەرهەڵەسکار بوون، لایەنەکانی دیکەش شوێن ویست و داخوازێڕاوەکانیان کەوتون وەکو نەتەوەکانی دیکە وەکو عەرەب بەلوچ وەکو ئازەری تورکمان. بەڵام قەزەی کورد قەزەیەکی بەرچاوتر بووە، قەزەیەکی گەورەتر بووە بۆ تەبیعەتی کە کورد لە ئێران جەمسەرێکی سیاسیە، جەمسەرێکی بەرتەنیا گەلێکی بەرهەڵەسکارە کە بەڵام زیادە لە حەد یعنی بازی داوە، زیادە لە حەد هێزی بۆ شتەکانی خۆی سەرف کردووە و زیادە لە حەد هەوڵ دەدا کە مەسەلە چارەنووسسازەکان، مەسەلەی نەتەوەی، مەسەلەی دیموکراسیەت، مەسەلەی ئینسانی، مەسەلە کۆمەڵایەتەکان بەرجەستە بکاتەوە و کارە لەسەر بکە. لە واقعدا ئەو جەبهەگیریە یا ئەو بەرەی کە کورد هەیەی لە چوارچێوەی ئێراندا گەلانی دیکە نیانە. بەڵێ کەوایە بە من ئەو پرسیارە هاوشێوەی پرسیارێکی تر بەڵام ئەو جار لەسەر پارچەکانی تری کوردستانی واتە دیارە من ناسمە سەر پێشوو، بەڵام لە ئێستادا بەڕای جەنابەت تا چەند پارچەکانی تری کوردستان هاوکارن و یان دەتوانن هاوکار بن بۆ پرسی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان. بەرهەڵ ئەزموونێکێ لە باشووری کوردستان و هەر خودی ئەم دەسەڵاتە لە باشوور چۆن دەتوانێت هاوکار بێت، هاوکاری بڵێن پرۆسەی چارەسەری مەسەلەی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان بووە. ئەوەی تری پارچەکانی تریش کوردستانش بەرهەڵەوە چ باکوور چ ڕۆژاوای کوردستان وەزعیەتیان معلومە. گونجاوترین پشتیوانی بۆ کوردی ڕۆژهەڵات چییە؟ بەڵێ بۆ مەسەلەی پارچەکانی کوردستان تەبیعەتەن بەهۆی ئەوەی کە هەر پارچەیەی بەرهەڵ هەوڵ دەدە کە لە چوارچێوەی جوغرافیایی خۆیدا هێزەکانی لایەنەکانی هەوڵ دەن کە قەزەی خوان لە چوارچێوەی پارسی خوانە چارەسەر بکەن و نەبێتە مەسەلەی دەستێوەردان و تەداخل و یا هەندێک شت هاوکاریکردن و پشتیوانی و هاودەنگی نەتەوەی یا تەبعەن ئەوەی کە پێی دەڵێن مەسەلەی سۆزی نەتەوەی پشتگیری مەعنەوی پشتگیری سیاسی پارسەیەک لە پارسەیەکی تر زۆر ضروری و پێویستە، بەڵام نە بە مانای تەداخل، نە بە مانای دەستێوەردان لە کاروباری یەکتر لە پارچەکانی تری کوردستان. چاوەڕوانی گەلی ڕۆژهەڵاتی کوردستان لە پارچەکانی تری کوردستان هەر ئەو چاوەڕوانەیە کە پارچەکانی تری کوردستان لە ڕۆژهەڵاتی کوردستان هەیە. کورد بەگشتی تەبیعەتەن هەمومانەزانین کورد یەک نەتەوەیە بە یەک نەماڵە پێناسە دەکرێت و یەک نەتەوەش خاوەن هەموو ئەم تایبەتمەندیانەیە کە نەتەوەیەک پێک دێنن وەکو زمان و خاک و کولتور و مێژوو و بەگشتی جوغرافیا و ئەمانە. بەڵێ بۆیە تەبیعەتەن هەر پارچەی کوردستان شەرایەتی تایبەت بەخۆی هەیە. ئەوەی کە لە باکووری کوردستان بەرهەڵ ئەمە دەبینین بزووتنەوەیەکی مەدەنی هەبوو، پرسی مەسەلەی چارەسەری دموکراتیک، مزاکرە لە نێوان دەوڵەت و لە نێوان لایەنەکانی ئازادی خواز لایەنەکانی دیموکراسی خواز لایەنە کوردیە بەرهەڵسکارە شۆڕژگێرەکاندا هەبوو. بەرهەڵ گەیشتە مەرحەلەی بومبەست، گەیشتە مەرحەلەی کەبوون و کەمێک ئەمڕۆ دەبینین مەسەلەی باکووری کوردستان گەیشتە مەرحەلەیەکی حەساسی ڕەشبەگیری و کاولکاری و شەڕ و ئەمانە، یعنی ئەمە نەتیجەی هەندێک جار نەتیجە کە دەتوانین بڵێن بە شێوەیەکی دروست و ئوسولی ئەم پرۆژەی ئاشتی، پرۆژەی چارەسەری ئاشتی، چارەسەری دموکراتیک لە باکووری کوردستان بە شێوەیەکی دروست گەڵاڵەدارەژای بوو نەکرابوو بۆ یەکەوتە خانەی بربەرەکانی پێکدادان لە ڕۆژهەڵاتی کوردستان لە باکووری کوردستان وورە
لە باکووری کوردستان هەر ئەم مەسەلەی ئاشتیە کە وای کردووە کورد لە ڕۆژهەڵاتی کوردستان بە تەبیعەتی دروستبوونی جەریانهای سیاسی لە ناوخۆی باکووری کوردستاندا کوردیش خوازیاری ئەوە بووە، یعنی بتوانین بڵێن بەر لە باکووری کوردستان، بەڵام جەریانهای سیاسی قانونی یاسایی لە چوارچێوەی نظامی کۆماری ئیسلامیدا ئەگەر ڕێگەپێدراو بێت و ئەگەر بە بڕوای من ئەگەر مەجالێک هەبێ فرسەتێک هەبێ شتێکی باشە مەسەلەی مزاکەرە مەسەلەی بێتە گۆڕێ. چاوەڕوانی کورد لە پارچەکانێکی کوردستان یعنی چاوەڕوانی کوردی ڕۆژهەڵاتی کوردستان لە پارچەکانێکی کوردستان ئەوەیە کە بەرحاڵ بە تەبیعەتیەوەی کە زلهێزان ئەمڕۆ لەگەڵ پارچەکانی کوردستان لە تەعاملدان لە پەیوەندیدان و مەسەلەی ڕۆژهەڵاتی ناوەڕاست گۆڕینی باری ژێوپۆلیتیکی ڕۆژهەڵاتی ناوەڕاست هەیە و مەسەلەی بە دیموکراتیزاسیۆنی خاوەنیانە لە گۆڕەدایە بۆیە قەزیەی کورد قەزیەیەکی گرینگە و قەزیەیەکی بەرچاو و زەقە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا. پارچەکانی کوردستان بە تەبیعەتی نزیکەم لەگەڵ زلهێزان و لەگەڵ وڵاتانی خاوەن دەسەڵات بە تایبەتی یەکەتی ئەوروپا و ئەمریکا بەرحاڵ ئەمانە دەتوان بەگشتی نوێنەرایەتی قەزەی کورد بە هەموو پارچەکانی کوردستان بکەن، یعنی مەسەلەی لە دیپلۆماسیدا لە سەرداندا لە نەخشەکاندا لە پرۆژەکاندا بەحسی ڕۆژهەڵاتی کوردستانیش بێن نەگۆڕێ و لە میدیای خۆشیاندا و جەریانە مەدەنیەکان هاوپەیوەندیەکی سەرتاسەری لە نێوان هەموو پارچەکانی کوردستان دروست بکرێت، یعنی هەم مەسەلەی کۆنگرەیەکی گشتینەتەوەی بۆ هەمیش بۆ مەسەلەی حەلی هەر پارچەیەکی کوردستان پارچەکانی دیکە پشتیوان و هاوکار و یارمەتی دەردن. بەڕای جەنابتان گرفتی بەردەم سافتکردنەوە و هاوپەیمانی نیشتیمانی لە نێوان هێزەکانی ڕۆژهەڵاتی کوردستان چییە یان دەبێت چی بێت؟ دەتوانین بۆ هەندێک مەراحلی قۆناغی پێشوو بگەڕێنەوە. گرفتی ئەساسی لە ڕۆژهەڵاتی کوردستان نەبوونی پشتیوانیەکی نێونەتەوەی ئێمە لە چەند مەرحەلەدا بەهۆی نەبوونی پشتیوانیەکی بەهێزی نێونەتەوەی بۆ قەزیەی کورد لە ئێران لە چەند مەرحەلەدا پاشەکشەمان کرد. ئەمە پاشەکە بەو مەعنایە بوو کە فیداکاریەکی زۆر کرا بۆ قوربانیدان و خوێندان و کاولکاری و ماڵوێرانی و یعنی قۆناغی ئاسمیلاسیۆنی زمانی و قۆناغی کەمبوون و هەموو مەرحەلانە گەیشت بۆ حەدی خۆی و کورد پێویست بوو بۆ بەردەوامی ژیانی خۆی و هێزەکان و بەردەوامی ژیانی سیاسی خۆیان هەندێک تەنازل بکەن. تەنازلکردن بۆ معنای یەکەم لایانی ڕەچاوکردنی مەسەلەی هەرێمی کوردستان بوو، مەسەلەی هەرێمی کوردستان لە بەرچاو بگرن. دووهەمانیش مەسەلەی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان بەواقع پێویستی بە خۆڕێخستنەوەیەکی گەورەتر هەبوو. بۆیە دەتوانین بڵێین کە باشترین ڕێگاچارە بۆ پێکهێنانی بەرەیەکی نیشتیمانی یا بەرحاڵ کۆدەنگێکی هێزەکان دەتوانین لەسەر ئەوە ساسە بێت کە قەزەی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان پێویستی بە هەموو زەریانەکانە، قەزەیەکی کە قەزەیەک نییە کە بەڕاعەتی بڵێن یەک زەریان ئەلیکا چ لە حیانی هەموو مێتۆدەکانی خەبار لە ڕۆژهەڵاتی کوردستان پێویستی بەهێز و پشتیوانی و هاوکاری کۆدەنگی هەموو لایەنەکانی ڕۆژهەڵاتی کوردستان هەیە، یعنی لەسەر ئەساسی سازانێکی نەتەوەی و تەفاهومێکی نیشتیمانی. ئێستا لە وەزعیەتی ئێستادا تۆ وەکو جەنابەت پەیوەندی هێزەکانی ڕۆژهەڵات پێکەوە چۆن بینی؟ ئایا لە ئاستیدا هەیە دڵخۆشکەر بێ بۆ خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان؟ ینی ئەوەی کە لە ئێستادا ئەیبینی واتە ئەو پەیوەندی کە لە بین لایەنە سیاسیەکاندا هەیە ئایا کۆدەنگەکان؟ تەبیعەتەن مەسەلەی کۆدەنگی دەگەڕێتەوە بۆ مەسەلەی پرسەنەتەوەیەتیەکان بڵێ کورد لە ڕۆژهەڵاتی کوردستان و هێزەکان ناچارن کە ئەم هاوکاری و هاودەنگیان هەبێت، یعنی دەبێت بەواقع دەبێت لە بەرەیەک یعنی لە چوارچێوەی هێزێکی بەربەریدا هاودەنگ. ئەوەی کە من لە هێزەکانی ڕۆژهەڵاتی کوردستان دەبینم بەڵێ پتانسیلی ئەوان هەیە، هەموو هێزانە پتانسیلی ئەوان هەیە کە یەکگرتوو بن، پتانسیلی ئەوان هەیە کە قبوڵی واقعیەتی یەکتر بکەن و مەسەلەی فرعحیزبی پلۆرالیزمی سیاسی لەبەر چاو بگرن، ڕێز لە ویستە سیاسی و بەرنامە و پرۆژە پلان یەکتر بگرن و لەسەر
چەند پرسی گرنگ کە گوتم یەک لەوانە مەسەلەی سیاسیە، یەک لەوانە بەرهاو مەسەلەی تعاملکردن لەگەڵ یەکترە لە چوارچێوەی فەرەحیزبیدا، و یەکیان ئەساسی کە زۆر مهمە ئەوەیە کە لە تاراوگەن بە تەبیعەت تاراوگەنشینی دەبی یەکگرتوو بن. ئینتیزاراتی خەڵک لەوەدایە کە ئەم یەکگرتووی ئەم هێزانە یعنی دەرگای پرسی کورد لە ڕۆژهەلاتی کوردستان دەکاتەوە، بەواقع دەرگاکە دەکاتەوە بە معنای حەلی سەداسەدی شتەکە نییە، بە معنایەوە کە ڕێگاکان خۆش دەکات، زەمینە خۆش دەکات بۆی کە پرسی کورد لە ڕۆژهەلاتی کوردستان یعنی کەمترین تێچووی هەبێت، کەمترین هەزینە هەبێت و زووتر کورد لە ڕۆژهەلاتی کوردستان بگاتە ئامانجە نیشتیمانی نەتەوەی دیموکراتیەوەی ئینسانیەکانی. وەکو بزووتنەوەی کۆماریخوازان، ئێوە باوەڕتان بە پرۆسەی ئاشتی واتە وتوێژ لەگەڵ کۆماری ئیسلام لەسەر پرسی کورد لە ڕۆژهەلاتی کوردستان زۆر جار ئەم پرسیارە ئاراستە ئەکرێت لەلایەن بەرحەڵ خەڵکە پرسیارەکە، دەڵێن ئەگەر جەمهوری ئیسلامی بیهێوێ مۆزاکەرە بکات و وتوێژ بکات بۆچی ناچێت لەگەڵ لایەنە سیاسیەکانی تر دانیشێت. نەقشی بزووتنەوەی کۆماریخوازانی ڕۆژهەلاتی کوردستان پێم خۆشە جەناب بۆ بینەرانی کۆمار تیڤی لێکدانەوە چێت لەسەرەوەی هەندێک دانەوە بڵەمیان ئەوەی کە ڕوونکردنەوەی بەرحەڵ پێم باشە بێت لەسەری بکرێت. طبیعەتەن وتوێژ و دانوستاندن یعنی باشترین گزینەیە دەرەنجامی هەموو شەڕ، هەموو مشکلاتێک، هەموو پێکدادانێک، یعنی هەموو دابڕانێک، هەموو مشکلات و شەڕە فیزیکیانە ئاشتی شۆڕشی کورد شۆڕژێکی ئاشتی خوازانی، شەڕ لە پێناو ئاشتی بەڵێ، و کورد خوازیاری ئەوە نییە کە بەواقع بەردەوامی بدە بۆ شەڕە. ئەمە کورد نەبوو کە شەڕی ڕاستی بکە، ئەمە کورد نەبوو کە هێرش کرد بێتە سەر ماڵ و مڵکی گەلانی تریا هێرشکە سەر دەسەڵاتی ناوی. کورد لەسەر خاکی خۆی لەسەر ویستە سیاسی و نەتەوەیەکانی خۆی وەجەهات شەڕی کردووە، بەواقع دیفاعی کردووە، دیفاعی لە هۆویەت و کەسایەتی و شوناسی خۆی کردووە. مەسەلەی مذاکرە لەگەڵ دەوڵەتی مەرکەزی طبعا ئەمە تەجروبەی مذاکرەمان لەگەڵ دەوڵەتی مەرکەزی هەیە بە چەندین شێوە. لە ئەوایانی انقلاب طبیعەتەن هێزەکانی کورد لە ڕۆژهەلاتی کوردستان چەندین مەرحەلە دانیشتن هەبووە، مذاکرە هەبووە، بەرحەڵ فەزایەکی تا ڕادەیەک کراوە هەبوو بۆی کە کورد داخوازی سیاسی و نەتەوەیەکانی خۆی بێنێتە گۆڕی. بۆ مەسەلەی مذاکرە بەرحەڵ پێویستە کورد سەرەتا داخوازەکانی ڕوو بکات. هێزێکی فشاری سیاسی، مەدەنی، پارلەمانی، نیزامی و دیپلۆماسی کورد دروست بکرێت. لە نێوان ئەم هێزە چۆن دروست دەبێت؟ ئەم هێزە بە کۆدەنگی هەموو هێزە نیشتیمانی و شۆڕژگەرەکان و خەڵکی ناوخۆ بەجێ چالاکانی سیاسی بەڵێ لە ناوخۆشدا دەبێ ئەو گفتمانە بێتە کایە. واقع ئێمە وەکو بزووتنەوەی کۆماریخوازانی ڕۆژهەلاتی کوردستان لەسەر ئەو بڕواین کە زەمینەی مذاکرە ئەوە نییە کە ئەمە دەستەخاڵی بچینە سەر مێزی مذاکرە، دەستەخاڵی هیچ هێز و لایەنێک، و ئێمە لەسەر ئەساسە نین کە یەک جەریان بێت لەسەر مێزی مذاکرە. واتە پێت وایە هەیە کە بزووتنەوەی کۆماریخوازان بتوانێت زەمینە خۆشکەر بێت بۆ گەڕاندنەوەی هەردوو لایەن، واتە چ لایەنی کوردی وەکو ئۆپۆزیسیۆنی سیاسی ڕۆژهەلاتی کوردستان هێز و لایەنەکان بەسمە، و هەروەها دەوڵەتی مەرکەزی یان دەوڵەتی ئێران بۆ دانیشتن لەسەر پرسی کورد و ڕێگا حەلێکی ئاشتیانەوەتە گفتوگو کرد. بەڵێ هەروتم لە پێشودا وتم ئێمە کورد مذاکرە بەرنەکردەوە. مذاکرە پێویستی بە فراهەمکردنی شرایط هەیە، پێویستی بە بەستێنسازی هەیە، یعنی ئامادەکاریەکی باش بۆ مذاکرە. بەڵێ طبعا ئەگەر وەکو بزووتنەوەی کۆماریخوازانی کوردستان کە بەرحەڵ پرۆژەی ئاشتی هەڵگرتووە، پرۆژەی ئاشتی و پرۆژەی گەڕانەوە بۆ سەر مێزی مذاکرە و هەردی کێشەی کورد لە تەریق دیالۆگ و توێژ، و ئەگەر دوولایەن بە قەناعەت بگەن و هەردوو لایەن بەجددی دان بە بڕوای من ئەگەر هەردوو لایەن بەجددی کار بۆ مەسەلەی و توێژ بکەن، چ ئۆپۆزیسیۆنی کوردی و چ وەکو نظامیش وەکو دەوڵەتی مەرکەزی
بەڵێ کورد مزاکرە ڕەت ناکاتەوە بێگومان ئۆپۆزیسیۆنی کورد و خەڵکی کورد و هەموو ئازادی خوازانی سەرتاسەری ئێران و هەتا لایەنگرانی بەرحاڵ ئەحزابی جۆرا جۆری دیکە لە چوارچێوەی ئێراندا پێشوازی دەکەن مادەم مەسەلەکە مەسەلەیەکە کە ئێمە مەسەلەی خوێنڕشتن و شەڕ و مەسەلەی چارەسەری کورد یعنی بە جۆرێ حەل بکەین و ڕێککەوین لەسەر ئەو خاڵ و ئەو مادانەی کە بەرحاڵ لە چوارچێوەی ئەو توێژەدا لەسەر مێزی مزەکرێت باسییان لێوە دەکرێت و عەمەلی بکرێن و کاریان پێ بکرێت و کۆماری ئیسلامی بەو قەناعەت بێت کە بەڵێ قەزیەی کورد لە ڕێگای و توێژەوە بە بەشداری لایەن سێەمەوە چارەسەر دەکەین بە میدیایی بە شەفافی ئەو قەزیە چارەسەر دەکەین بەڵێ و توێژ شتێکی زۆر پێویستە و هەموو لایەنێکش پێشوازی دەکەن. زۆر سپاس بۆ بەژاوت کاک ئازادی بەڕێز زۆر سپاس بۆ ئێوە بینەریش ئایزان کە تا ئێستا بینەری ئێمە بوون تا بەیگەشتنەوەی تر لە بەرنامەی پرسی کوردێکی تردا. بەختەوەر.